سڵاو گوڵەکانم، ئەم کاتەتان باش. من دکتۆرە باخچەم و لە بەرنامەیەکی نوێی پڕ لە تەندروستی زانیاری هاتمەوە لای ئێوەی گوڵ. بزانم تەندروستیتان چۆنە، باشن؟ لەگەڵ پشووی هاوینەکەتانا چۆنن؟ کاتەکانتان بە باشی بەسەرەبەن؟ باشە من وەکو بەڵێنم پێیابوون کە لە بەرنامەیەکی تایبەتی ترا باسی بابەتێکتان بۆ بکەم، بزانم بیرتان ماوە؟ باشە هۆنراوەیەکتان پێڵێم ئەگەر زانیتان هۆنراوەکە باسی چیەکە بێگومان ئەزانن بابەتەکەش باسی چیەکە. سپی سپی ڕایدەگرم تا بڵێی ڕێزی دەگرم نایەڵم ڕەنگی زەر بێ دوور لە نەخۆشی و دەرد بێ. بێگومان باسی دانەکانەکەین. لە بەرنامەی پێشووترا باسی ئەوەمان کرد کە دانەکان چین و سوودەکانی چییە و هەروەها چۆن فڵچەیەکی باش هەڵبژێرین. لەم بەرنامەیەشا باسی ئەوە ئەکەم کە چۆن بە شێوەیەکی ڕاست و دروست دەمودانمان بشۆین و پارێزگاری لە دەمودانمان بکەین چونکە زۆر بەنرخن. بۆیە بزانم ئێوەی گوڵ ئامادەن بۆ ئەم بابەتە بەسوودە؟ با دەست پێ بکەین. گوڵەکانم ئێمە وەکو چۆن هەموو بەشێکی جەستەمان پاک ڕائەگرین وەکو دەستەکانمان و پێیەکانمان ئەیشۆین و پاک ڕایانەگرین ئەوا بێگومان دانەکانیشمان بەشێکە لە جەستەمان و ئەبێ ئەوانیش پاک ڕابگرین و خاوێن ڕایان بگرین لەبەر ئەوەی ئێمەی مرۆڤ لەناو دەمی هەر یەکەکمانا چەندەها بەکتریا هەن، کاتێک کە ئێمە شیرینی زۆر ئەخۆین و دانەکانمان ناشۆین ئەوا ڕێژەی ئەم بەکتریا زیانبەخشانە زۆرەبێت و واکەن دانەکانمان کلۆر بن. ئەزانن کلۆربوونی دان چییە؟ واتە دانەکانمان کونەکەن و دانەکانمان ڕەشەکەن هەروەها تووشی ئازارمانەکەن. بۆ ئەوەی ئێمەش بە دوور بین لە کلۆربوونی دان و بە دوور بین لە ئازاری دان ئەوا پێویستە دانەکانمان پاک ڕابگرین و خاوێن ڕایان بگرین. باشە من پرسیارێکم هەیە بۆ ئێوە بزانم ئەزانن لە ڕۆژێکا ئەبێ چەند جار دەمودانمان بشۆین؟ ئەتی بزانم ئەزانن؟ با من پێتان بڵێم لە ڕۆژێکا پێویستە دوو جار دەمودانمان بشۆین. باشە ئەم دوو جارە بکەوێتە کەی؟ پێویستە بەیانیان و شەوان دانمان بشۆین. باشە بەیانیان کەی دانمان بشۆین؟ پێش نان خواردنی بەیانی یاخود پاش نان خواردن؟ بۆ دانشتنی بەیانیان هیچ کێشە نیە بە دڵی خۆمان ئەتوانین پێش نان خواردنی بەیانی بیشۆین کاتێک کە لە خەو هەستاین یاخود پاش نان خواردنی بەیانی بەڵام بیرمان بێت ئەبێت ئەگەر پاش نان خواردن دەمودانمان شت نیو کاتژمێری بەین بێت لەگەڵ نان خواردنەکەمان. ئەی بۆ کاتی شەوان؟ بۆ کاتی شەوان پێویستە کە پێش نووستن دەمودانمان بشۆین واتە نانی ئێوارەمان خواردبێت و دوای ئەوە چاوەڕێ بکەین پێش نووستن دەمودانمان بشۆین و کە دەمودانیشمان شت بە هیچ شێ نابێ هیچ بخۆین واتە پێویستە کۆتا کردار پێش نووستن کە بیکەین ئەوەی دەمودانمان بشۆین پاشان بخەوین. گوڵەکانم ئەو من پێم وتن پێویستە کەی دەمودانمان بشۆین ئەی باشە چۆن بە شێوازێکی ڕاست و دروست دەمودانمان بشۆین چونکە ڕاستە ئێمە لە ڕۆژی دووجار بیشۆین سوودێکی زۆری هەیە بەڵام شێوازی شتنەکەش گرنگیەکی یەجگار زۆری هەیە و ئەبێ بە شێوازێکی ڕاست دەمودانمان بشۆین بۆ ئەوەی زیان نەگەیەنین بە مینای دان و بە پوکەکەمان. سەرەتا پێش دانیشتن پێویستە دەستەکانمان بشۆین، لەبەرئەوەی بەم دەستانەوە ئەگەر دەستمان خاوێن نەبێت نابێت دەمودانمان بشۆین، ئەگەر میکرۆب بە دەستمانەوە بێت کاتێک کە دەمودانمان ئەشۆین ئەوا میکرۆبەکە ئەچێتە جەستەمان و تووشی نەخۆشیمان ئەکا. کەواتە پێش دەم و دانیشتن ئەبێت جوان جوان بە ئاو و سابوون یاخود بە ئاو و شامپۆ دەستەکانمان بشۆین و ئینجا دەستکەین بە دانیشتن. سەرەتا پێش بەکارهێنانی فڵچە و هەویری ددان ئەبێت شتێ بەکاربێنین کە بۆ دەرهێنانی هەر پیسی و هەر خۆراکێکە لە بینی دانەکانمانە چونکە فڵچە و هەویری ددان بەکار نایەت بۆ دەرهێنانی خواردن لە بینی دانەکانمان بەڵکو تەنها بە بەکارهێنانی پەتی دان واتە دەزووی دان، ئێمە ئەتوانین هەر خۆراکێک و هەر پیسیەک هەبێ لە بەینی دانەکانمانا دەری بێنین. بێگومان ئەم پەتە بەردەستە لە دەرمانخانەکان و بەکارهێنانیشی زۆر ئاسانە، ئەگەر نەتانتوانی ئەوا داوای یارمەتی لە دایە و بابە بکەن بۆ بەکارهێنانی، پێویستە پێش دەمودانشتنیش بەکاربێت نەک پاش دەمودانشتن و کاتێک پەتەکەتان بەکارهێنا ئەوا ئینجا دەسەکەین بە بەکارهێنانی فڵچە و هەویری ددان بۆ شتنی دانەکانمان. گوڵەکانم لە پاش بەکارهێنانی پەتی دان واتە دەزووی دان پێویستە دەست بکەین بە دەمودان شتن. سەرەتا فڵچەکەمان ئەهێنین و بڕێکی زۆر کەم هەویری دانی سەرەخەین واتە نابێت بە تەنها فڵچەکە بەکاربێنیت یاخۆ بڕێکی زۆر هەویری دانی سەرخەیت تەنها بە ئەندازەی دەنکێک نۆکی بچووک بەسە. ئەو کاتە هەویری دانەکەی سەرەخەین و دەسەکەین بە دەمودان شتن. بەم شێوەیە دەممان ئەکەینەوە و سەرەتا لە دانەکانی سەرەوەمان دەست پێ ئەکەین. فڵچەکە ئەهێنین و لە پوکمانەوە بە شێوەیەکی ئاوا ڕێک بۆ خوارەوە دانمان ئەشۆین. واتە ئەبێ جوان جوان فڵچەکە بەر پوکمان بکەوێت و بەم شێوازە بەرەو خوارەوە فڵچەکەمان بجوڵێنین و بەم شێوەیە دانەکانی سەرەوە دانەکانی پشتیشەوە بە هەمان شێوە ئەشۆین. جوان جوان فڵچەکە لە پوکمانەوە بەرەو خوارەوە ئەجوڵێنین. پاشان ئەم کردارە دووبارە ئەکەینەوە بۆ دانەکانی خواریشەوە بەڵام بۆ خوارەوە بە پێچەوانەوە واتە فڵچەکەمان لە پوکمانەوە بەرەو سەرەوە ئەبەین ئەمەش واکا هەر خۆراک و هەر پیسیەک لە دانمان هەبێت بچێتە ناو دەممانەوە و دوایی لە کاتی تف کردنا بە ئاسانی یەتە دەرەوە بەم شێوازە فڵچەکەمان جوان لە پوکمانەوە بەرەو سەرەوە ئەبەین و بەم شێوازە دانەکانمان پاکەبێتەوە و دانەکانی پشتیشمانەوە بیر نەچێ. پاشان کە ئەمەمان کرد پێویستە دیوی ناوەوەی دەممان بشۆین واتە ئەو بەشەی کە زمانی تیایە بەم شێوازە بە دانەکانی پشتەوە بەرەو دەرەوە فڵچەکەمان ئەجوڵێنین بەم شێوازە فڵچەکەمان بەرەو دەرەوە ئەبەین و دانەکانی پشتیشەوە بە هەمان شێوە و بە هەمان شێوە بۆ دانەکانی خواریشەوە دووبارە یەکەینەوە واتە ئاوا بەم شێوازە فڵچەکەمان ئەین لە دانەکانی پێشەوە و بەشی پشتەوەیان بەمەش واکەین هەر خۆراک و هەر میکرۆبێک هەبێت بێتە دەرەوە. پاشان کە ئەوەمان کرد پێویستە ڕووێکی تری دانەکانمان بیر نەچێ ئەویش بەشی سەروی دانەکانە و ئەو بەشەیە کە بۆ جوین بەکاریەت بێگومان ئەو بەشە زۆربەی کات لە هەموو بەشەکانی تر تووشی کلۆری دانەبێت لەبەر ئەو شێوازی پێکهاتەی کە هەیەتی هەنێک چاڵ و چۆڵی تیایە دانەکان بەتایبەت دانەکانی پشتەوە بۆیە ئەمە واکات زیاتر دانەکان تووشی کلۆری بن بۆیە ئەبێ ئەم بەشە بە باشی بشۆین لەم بەشەیا بە شێوازێکی بازنەیی بچووک ئاوا خیرەکانمان ئەشۆین و هەروەها بەشی پێشیشەوە دانەکانمان بیر نەچێ بێگومان چونکە ئێمە هەنێک کات دانەکانی پێشەوە بەکارەهێنین بۆ گازگرتن لە شت بۆیە ئەبێ جوان سەر ڕووی ئەوانیش بشۆین. بۆ دانەکانی سەریشەوە بە هەمان شێوە دانەکانی پشتەوە بەم شێوازە بە شێوازێکی بازنەیی چەند جارێک ئەین لە دانەکانمان و بەم شێوازە سەر ڕووی دانەکانمان پاکە بێتەوە و هەر پیسی و هەر خواردنێکی تیابێ یەتە دەرەوە. گوڵەکانم ئەمە شێوازی دانشتن بوو بە شێوازێکی ڕاست و دروست. باشە بەشێکی ترمان هەیە لە ناو دەممانا کە ئەو بەشەش خواردن و پیسی لەسەر کۆبێتەوە و میکرۆبی لەسەر کۆبێتەوە ئەو بەشە دان نییە بزان مەزانن ناوی چییە؟ بێگومان زمانمان زمانیشمان بە هەمان شێوازی دانمان خواردن و پیسی لەسەر کۆبێتەوە بێ پاک ڕایبگرین باشە چۆن زمانمان بشۆین جام ئێوە ئەزانن؟ ئێ بزانم ئێوە قەت زمانتانە شۆن یان بەس تەنها دانەکانتانە شۆن؟ بێگومان ئەبێ زمانیشمان بشۆین، زمان شتنەکەمان وا باشترە دوای دانشتن بێ، کاتێک کە دانشتن تەواو بووین دەممان ئەکەینەوە و تۆزێک زمانمان دەرەهێنین، فڵچەکەمان جوان بە ئاو ئەشۆین لە پاش دانشتن، پاشان زمانمان دەرەهێنین و چەند جارێک فڵچەکە بە زمانمانا ئەهێنین لە پشتەوە بۆ پێشەوە و پاشان ئاوی پیاکەین، دووبارە هەمان کردار بەم شێوازە چەند جارێک زمانمان ئەشۆین ئەمەش واکات هەر پیسی و هەر خۆراکێک لەسەر زمانمان هەبێت پاک بێتەوە و خاوەنی دەمودانێک و تەندروستێکی باش بین. باشە گوڵەکانم ئەوە زانیمان بە شێوازێکی ڕاست و دروست دەمودانمان بشۆین بەڕای ئێوە هەر دەمودان شتنێک چەند خولەکی پێ بچێ باشە؟ ئەدی پێم بڵێن بزانم ئێوە بە چەند خولەک دەمودانتانە شۆن؟ شێوازی ڕاست و دروستی دەمودانشتن، هەر دەمودانشتنێک پێویستە دوو خولەکی پێ بچێت، واتە نەچن تەنها خێرا بە یەک خولەک تەواوی بکەن یاخود پێنج شەش خولەکتان پێ بچێت و زۆر زۆر فڵچەکە بن لە دەمودانتان، نا تەنها دوو خولەک زۆر زۆر باشە بۆ ئەوەی خاوەنی تەندروستێکی باشی دەمودانشتن بن. باشە کە ئێمە دەمودانمان شت، فڵچە و هەویری دانەکانمان چی لێ بکەین؟ لە پاش دەمودانشتن جوان جوان فڵچەکە بە ئاو ئەشۆین و دڵنیا ئەبینەوە کە هیچ پیسیەک و هیچ خۆراکێک و هیچ کەفێکی پێوە نەماوە پاشان هەویری ددان و فڵچەکەمان ئەخەینە شوێنی تایبەتی هەویری ددان و فڵچە هەروەها بیرمان بێت کە نابێت سەری فڵچەکەمان دابخەین واتە نابێت هیچ بەرگێک بەکار بێنین بۆ سەری فڵچەکەمان ئەبێت سەری فڵچەکە بەم شێوەیە کراوە بێت و هیچ بەرگێکی پێوە نەبێ ئەزانن بۆچی؟ لەبەرئەوەی ئەگەر ئێمە بەرگی پێوە بکەین ئەوا ئەبێ بە ژینگەیەکی شێدار و هەروەها زۆر لەبارە بێ بۆ گەشەسەندنی بەکتریاکان کەواتە ئەبێ سەری فڵچەکەمان کراوە بێت بۆ ئەوەی بە زووترین. زووترین کات سەری فڵچەکە وشک بێتەوە. بیرمان بێت کە ئێمە ئەبێ لە کاتی دەمودانشتنمانا بە هیچ شێوەیەک ئاو بە فیڕۆ نەیەین و تەنها ئەو کاتانە بەلوعەکە بکەینەوە کە پێویستمان پێیەتی، چونکە ئاو سەرچاوەی ژیانە و نابێ بە هیچ شێوەیەک ئێمە ببینە هۆکاری بەفیڕۆدانی ئاو. هەروەها بیرمان بێت کە ئەو شوێنەی دەمودانی لێ شۆین واتە دەستشۆرەکە بە پاک و خاوێنی ڕایبگرین و بە هیچ شێوەیەک پیسی نەکەین بۆ ئەوەی بە شێوەیەکی پاک بمێنێتەوە بۆ کەسی دوای ئێمە و هەروەها ئەوانیش سوودی لێ وەربگرن. دایک و باوکی بەڕێز ئەم بەشەم تایبەتە بە ئێوە، هەروەک چۆن پێم وتن کە چۆن فڵچەی مناڵەکەتان هەڵبژێرن، بەم شێوازەش ئێستا پێتان ئەڵێم چۆن هەویرێکی دانی باش بۆ مناڵەکەتان هەڵبژێرن. سەرەتا پێویستە کە مناڵەکەت لەگەڵ خۆت ببەی بۆ دەرمانخانە و لەوێ بە پزیشکی دەرمانساز بڵێی کە تەمەنی چەنە، هەروەها بۆچی مناڵەکەت بەری لەبەر ئەوەی کە پێویستە مناڵەکەت تا ڕادەیەک هەویری ددانەکەی بە دڵی خۆی بێت. واتە بە مەرجێک کە بۆ تەمەنەکەی گونجاو بێ، بەڵام بۆ نموونە بۆ یەک تەمەن چەند جۆرێکی لێیە، با مناڵەکە بە دڵی خۆی دیاری بکات، بەس ئەوەنە تەمەنەکەی بۆ ئەو گونجاو بێت بەسە. هەروەها هەوڵ بەن کە هەویرێکی دان هەڵبژێرن بۆ مناڵەکەتان کە بە تامێک بێت کە مناڵەکەت حەزی لێیە، واتە تامێک نەبێت کە مناڵەکەت بۆ نموونە ڕقی لە تامی شلیکە، تۆ بڕۆی هەویری دانێکی بۆ بکڕیت کە بە تامی شلیک بێت و مناڵەکەت ئەو کاتە حەزی لە دانیشتن نابێت. بۆیە هەوڵ بەن کە مناڵەکانتان دایم پرس و ڕای تەواوەتی پێ بکەن بۆ هەموو شتێک و بێگومان بۆ هەڵبژاردنی هەویری دانەکەشیان بە مەرجێک کە بۆ تەمەنەکەی ئەوان گونجاو بێت. دایک و باوکی بەڕێز ئەبێت هەویری دانی مناڵەکەتان تایبەت بێ بە مناڵان واتە نابێت مناڵەکەت هەمان هەویری دانی تۆ بەکار بێنێت لەبەرئەوەی هەنێک مادە و هەنێک پێکهاتە هەیە لە هەویری دانی گەورەکانا کە کاتێک مناڵ بەکاری ئەهێنێت و بۆ نموونە نازانێت تف کاتەوە بڕێک لەم هەویری دانە قوت ئەیا ئەوا ئەبێتە هۆی زەرەر و زیان بۆ مناڵەکەت کەواتە پێویستە هەویری دانی مناڵەکەت جیاواز بێت و تایبەت بێ بە مناڵان و زۆر زۆر گرنگە کە تەمەنەکەی گونجاو بێ بۆ هی خۆی لەبەرئەوەی ڕاستە هەویری دانی مناڵان زۆرە بەڵام ئەوەش بۆ مناڵەکان جیاکراونەتەوە زۆربەی کات لە سفر بۆ 2 ساڵ یاخود سفر بۆ 3 ساڵی هەیە و 3 بۆ 6 ساڵی هەیە 6 بۆ 12 ساڵی هەموویان بەردەستن لە دەرمانخانەکان، بۆیە پێویستە کە هەویری دانەکەی تایبەت بێ بە تەمەنی مناڵەکە. بەهیوام مناڵی هەمووتان تەندروست و لەش ساغ بێ. گوڵە جوانەکانم من لەم بەرنامەیە هاتمە کۆتایی بەرنامەکە و پێم وتن کە چۆن بە شێوازێکی ڕاست و دروست دەم و دانتان بشۆن بۆیە ئێوەش پەیمانم پێ بەن کە لەمەو دوا بە شێوازێکی ڕاست دەم و دانتان ئەشۆن و ڕۆژی دوو جار دەم و دانتان پاک ڕائەگرن هەروەها ئاگاتان لە تەندروستی خۆتانە بێ من تا بەرنامەیەکی تر یەمەوە لاتان و ئاگاتان لە خۆتان بێ هەمووتانم خۆشەوێ جارێ کاتێکی خۆش خواتان لەگەڵ.